بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين حق حمده والصلاة والسلام على خير خلقه محمد وآله الطيبين الطاهرين وصحبه الأكرمين ومن دعا بدعوته واهتدى بهدي وصار على دربه إلى يوم يبعثون برا و خوشکانی بەڕێز و ئازیز سەرەتا لای خۆمانەوە بەخێراتنێکی گەرم و گوڕتان دەکەین خوای گەورە پاداشتی هاتن و ئامادەبوونتان بداتەوە. خۆمان زۆر بە خۆشحاڵ دەزانین کە لە کۆڕێکی ئاوا لە موناسەباتێکی ئاوا بە خزمەت ئێوەی بەڕێز و ئازیز دەگەین و هەروەها لە هەمان کاتدا زۆر زۆر سوپاسی ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی دەکەین کە بەو ئەرکە بەو موناسەباتە هەستاوە کە دابەشکردنی هەندێک لە خەڵات و هاوکاریە بۆ خەڵکێکی پێویست و هەژار و کەم دەرامەت. دیارە ناوچەی کۆمەڵی ئیسلامی لەو سنوورە بە شێوەیەکی گشتی بە تایبەتیش لە ڕووی بەخشینەوە جێ دەستی دیارە و بە شێوەیەکی گشتیش کۆمەڵی ئیسلامی هەمووتان باش دەزانن لە میدیاکان جێ دەستی دیارە دەتوانین بڵێن تا ئێستا دەیان ملیار دیناری بە خەڵکی هەژار و نەدار بەخشیوە لە ڕێگای کۆمەڵێک کەرت و کۆمەڵێک پرۆژە کە خزمەتێکی باشی بە خەڵکی کەمدەرامەت و هەژار و نەداری هەرێمی کوردستان کردووە ئەوەش بەڕاستی هونەرەکە بۆ خەڵکی هاوکار و دەوڵەمەند دەگەڕێتەوە کە ئەوان هەمیشە هاوکاری خەڵکی هەژار و فەقیر دەکەن بە تایبەتیش ئەو بەرنامە بەخشینەی کە هەیە کە لێ ڕێگای کەناڵی پەیامەوە زۆر جار خەڵکێکی دەستکورت و هەژار و نەدار و کەمدەرامەت پیشان دەدرێ تەنانەت تا دەگاتە پرۆژەی گەورە وەکو دروستکردنی خانوو بۆ خەڵکی یەتیم بەبێ لایەن کە ئەو بەرنمەیە خانووی بۆ دروستکردوون تا دەگاتە ئەوەی لە هەندێک شوێن وەکو کەرتی تەندروستی خەستەخانە و بنکەی تەندروستیش دروست کراوە کە ئەوەش بەڕاستی خزمەتێکە کە بە خەڵکی هەرێمی کوردستان دەکرێت. لەو سۆنگەیەوە کە دیداری ئێمە مناسباتی ئێمە کە مەسلەی بەخشینە من پێم خۆشە بە کورتی لە خزمەت جەنابتان باسی خێر و سەدەقەکردن بکەین لە ئیسلامدا بابزانین بەڕێزینە ئایا لە ڕوانگەی قورآن و سنەتەوە خێرکردن و ماڵبەخشین لە پێناوی خوای سبحانە وتعالی چییە و چۆنە خوای گەورە لە قورآانی پیرۆزدا چۆن باسی مەسلەی خێرکردنمان بۆ دەکا پێغەمبەرەکەشی صلی اللە علیە وسلم بە هەمان شێوە چۆن باسی ماڵبەخشینمان بۆ دەکا بۆ ئەوەی ئەو کەسانەی کە خوا پێداون ئەو کەسانەی کە دەوڵەمەندن خی سبحانە وتعالی لوتفێکی لەگەڵدا کردوون هەمیشە ماڵی خۆیان ببەخشن کاتێک کە ئێمە تەماشای ئەو ئاەت و ئەحادیثانە دەکەین بەڕاستی دەبێ ڕامان بچڵکێنن زۆر هاندەر بن بۆ ئەوەی ئەو کەسەی کە هەر شتێکی لەدەست دێ یعنی بتوانێ بیبەخشی چونکە بەخشین ئەو ئاەت و ئەحادیسانەی کە ئێستا دەیان خەینە ڕوو پێمان دەڵێن کە چەند گەورەیە چەند بەخێرە چەند بە ئەرزشە لە مقابلدا لە ڕۆژی قیامەتێ خوای سبحانە وتعالی چەند ئەجر و پاداشمان دەداتەوە لە هەمان کاتیشدا خەڵکێکی هەژار و نەدار بۆ ئەوەی دڵی بەخۆی نەسووتێ کاتێک کە خوای سبحانە وتعالی بەشی ژیانی وی بەو شێوە داناوە ئەوەی دەوڵەمەندە ئەوەی فەقیر و هەژار و نەدارە هەر هەمووی خوادانە هەر هەمووی لەلایەن خوای سبحانە وتعالیە هەمووشی تاقیکردنەوەی خوای سبحانە وتعالیە چ دەوڵەمەندە چ فەقیرە دەبێ بە بەشی خۆی ڕازی بی و شکرانەی ناز و نیعمەتی خوای گەورەش لەسەر بکا بەڕێزان ئازیزان بەخشین کە وشەیەکی کوردیە لە ڕووی زمانەوانیەوە زۆر جار گوێمان لێ دەبی کە دەگوترێ خێر و سەدەقا خێر و سەدەقە هەرچەندە وشەیەکی عەڕەبیە ئەگەر نا لە ڕووی زمانی عەڕەبی چەند وشەیەک بەو مانایە دێ یەک پێی دەگوترێ خەیر سەدەقە ئینفاق تەتەوع زەکات لە مستەلح و زاراوەی قورئاندا سەدەقە و زەکات بە یەک مانا دێ تەنیا زەکات بەکار نەهاتووە بەڵکو سەدەقەش بە مانای زەکات بەکاردێ بۆیە کاتێک کە ئێمە دەڵێین خێر و سەدەقە واتە هەم خێری تەتەوع دەگرێتەوە کە سوننەتە، کە ئینسان بە مەحزی خۆی، بە ڕەزامەندی خۆی، بە دڵی خۆی، بە ئیختیاری خۆی ئەم خێرە دەکا، بەڵام سەدەقە وەکو زەکات کە فەرزە ئەوە لە سوننەت بەدەرە، لە تەتەوع بەدەرە، بەڵکو فەرزە، واجبە، ئەرکی سەرشانە، ڕوکنێکە لە ڕوکنەکانی ئیسلام. دەبێ ئینسان هەر کاتێک بڕێک لە سەروەت و سامان و دارایی هەبوو، پێی خۆش بی یا پێی ناخۆش بی، بیبەخشی، چونکە ئەو ماڵێک کە هەیەتی هی خۆی نییە، بەڵکو هی خوای سبحانە وتعالیە، بۆیە دەبێ فرمانی خوای سبحانە وتعالی جێبەجێ بکا. جا من بە کورتی ئەم بابەتە لە چەند تەوەرێکدا باس دەکەین بۆ ئەوەی زیاتر لە ڕوانگەی ئیسلامەوە، لە ڕوانگەی قورئان و سوننەتەوە باسی ئەهمیەت و ئەرزش و قیمەت و خێر و بەرەکەت و ڕۆڵ و کاریگەر و پلە و پایەی خێر و سەدەقە و بەخشین بزانین و بکەین. تەوەرەی یەکەم، جۆرەکانی خێر و سەدەقەکردن لە ئیسلامدا چین؟ با بزانین ئایا لە ئیسلامدا چەند جۆرە خێر و سەدەقەمان هەن؟ ئایا ئینسان دەکرێ ئللا بە یەک جۆر یعنی لە خێر و سەدەقە بگا، بە یەک جۆر خێر و سەدەقە بکا؟ نە، بەڵکو چەند جۆرێکن بۆ ئەوەی دەوڵەمەندان وا تێنەگەن ئللا خێرکردن یەک جۆرە و خەڵک بە گشتی وانەزانی خێرکردن تەنیا یەک جۆرە. جۆری یەکەم لە خێرکردن بریتیە لە خێرکردنی فەرز، ئەوەی تر بریتیە لە خێرکردنی سوننەت. خێرکردنی فەرز چییە؟ خێرکردنی فەرز وەکو زەکاتدان. زەکاتدان هەر کاتێک کە ئینسان بڕێک لە سەروەت و سامانی هەبوو، ئەو سەروەت و سامانە بگاتە ڕادەی زەکات و حەول، واتە ساڵیشی بەسەردا بسوڕێتەوە، جا ساڵی هەموو زەکاتدەرێک، هەموو دەوڵەمەندێک لە یەک کاتدا نییە. ئێمە وا لێ ڕاهاتن زۆربەی خەڵک خستۆتێ ناو ڕەمەزانان، ئەگەر نا دەکرێت تەوقیتێکی تریش، کاتێکی تریش هەبی کە ئینسان زەکاتی لێ بدات. جا بۆ نمونە ئەم ساڵ لیژنەی باڵای فتوای هەرێمی کوردستان زەکاتی بەچەند نرخاندووە؟ ڕادەی زەکاتدان هەر کەسێک کە 4 ملیۆن و نیو دیناری عراقی هەبی ئەوە زەکاتی لێ دەکەوێ، ئەو کاتە 2% دەدا. بۆ فیدیەش 3000 دەدرێ، بۆ کەفارەتیش 3000 دەدرێ. ئەم زەکاتدانە فەرزە، واجبە، فەرضی عینە، فەرضی کیفایە نییە یەکێک بتوانی یەکێک لە جێ یەکێکدا و ئەرکەکەی لەسەر شانی هەستی، بەڵکو فەرضی عینە واتە فەرزە لەسەر خودی تۆ، لەسەر خودی کەسەکە، لەسەر عینی کەسەکە. کەس ناکەوێتە بری کەس، کەس بەبەر کەس ناکەوی، هەر کەسێک دەبێ لە جیاتی خۆی بداتن. بە تەئکید هەموومان دەزانین ئیسلام لەسەر پێنج ڕکن بیناکراوە، یەکێک لەوانە بریتیە لە زەکات. کەواتە زەکات ڕکنێکە لە ڕکنەکانی ئیسلام. ئەگەر ئینسان نەیدا نەقوستانە، ئەگەر بڕوای پێ نەبی ئەسڵەن پێی کافر دەبی، پێی لە ئیسلام دەردەچی، لەبەرەوەی کۆمەڵێک ئاەت و ئەحادیث لەسەر مەسەلەی زەکات دانن. خێر و سەدەقەی سوننەتیە، خێر و سەدەقەی سوننە و تەتەوع هەموو خێرێک، هەموو بەخشینێک، یعنی ئینسان ئەگەر توانای هەبی کەم بی زۆر بی لە هەر کاتێکدا بیکاتن. بۆ نمونە هەر کاتێک کەسێکت دیت پێویستی پێیە، خێری پێدەشێ، فەقیرە، هەژارە، نەدارە، پارە و پولی نییە، کەلوپەلی ناو ماڵی نییە، جلوبەرگی نییە، ئەوە پێویستی پێیە، وەکو دەوڵەمەندێک ئەتوو وێڕای زەکات بۆت هەیە، بەڵکو پێویستە، بەڵکو شتێکی زۆر باشە خێر بە خەڵکی هەژار و نەدار بکەی. لە مقابلیشدا بە تەئکید خێرێکی زۆرت بۆ دەنووسرێ. ئەگەر ئینسان ئیلا للە ئەم خێرە ئەنجامدا لەوانەیە بەقەد زەکاتەکەش خێری لە بۆ بنووسرێ. بە بەڵگەی ئەوەی خوای سبحانه وتعالی دەفەرمێ الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية، دەفەرمێ ئەو کەسانەی کە ماڵی خۆیان لە پێناوی خوای سبحانه وتعالی دەبەخشن، بە شەو دەیبەخشن، بە ڕۆژ دەیبەخشن، بە ئاشکرا دەیبەخشن، بە نهێنیش دەیبەخشن، فلهم أجرهم عند ربهم. لە مقابلدا خوای سبحانه وتعالی دەفەرمێ ئەو کەسانە بەڕاستی خێر و پاداشتێکی زۆر گەوریان بۆ هەیە، ولا خوف عليهم ولا هم يحزنون. و لە ڕۆژی بەرێش، لە ڕۆژی قیامەت، کاتێک کە شوێنێکی زۆر ناخۆش و زۆر بەدەهشەت و پڕ مەترسیدارە، ئەوە خوای سبحانه وتعالی ترس و بیمی لەسەر هەڵدەگری. لە مقابلی چێ؟ لە مقابلی ئەوەی زەکاتی داوە، لە مقابلی ئەوەی خێر و سەدەقەی کردووە، لە مقابلی ئەوەی دەستی دەستکورت و هەژار و نەدارێکی گرتووە. و هەروە پێغەمبەر سەلات و سەلامی خوای لەسەر بێ دەفەرمێ أفضل الصدقة صدقة في رمضان باشترین سەدەقە خێرترین سەدەقە چاکترین سەدەقە بریتە لە سەدەقە لە ڕەمەزان بۆ چونکە لە حەدیسێکی تردا هاتووە پێغەمبەر سەلات و سەلامی خوای لەسەر بێ دەفەرمێ وكان أجود ما يكون في رمضان دەفەرمێ پێغەمبەر سەلات و سەلامی خوای لەسەر بێ ڕوحمان بە قوربانی بی کاتێک کە ڕەمەزان دادات زیاتر خۆی بۆ پەرستشەکان و عیبادەت و خواپەرستیەکان توند و تۆڵ دەکردووە لە هەموو ڕوێکەوە زیاتر جوهدی دەکرد هەوڵی دەدا حتا بە خۆی و بە خانەوادەکەی خۆی کە کۆمەڵێک ئەحادیسی لەسرە بە تایبەتیش بۆ مەسەلەی بەخشین زیاتر لەو کاتە کە ڕەمەزان بوو دەیبەخشی و سەخی بوو. بێینە سەر تەوەرەیەکی تر، شێوازەکانی خێر و سەدەقەکردن لە ئیسلام. ئایا ئێمە تەنیا ڕێگایەک، شێوازێک، ئوسلوبێکی خێر و سەدەقەکردنمان هەیە یا چەند جۆرە مەجالات و بوار و شێواز و ڕێگا و ئەسالیبی خێرکردنمان هەیە؟ بە تەئکید زۆرمان هەن. بۆ نمونە خوای سبحانه وتعالی دەفەرمێ وأنفقوا مما رزقناهم سرا وعلانية دەفەرمێ باسی کۆمەڵێکی ئیماندار دەکا یا فرمانیان پێ دەکا دەفەرمێ لە پێناوی خوای سبحانە وتعالی ببەخشن چۆن بیبەخشن بە ئاشکرا هەر بیبەخشن بە نهێنی هەر بیبەخشن لەوانەیە لە نێو میلەتی ئێمە زۆر جار ئەم چەمکە ئەم مەفهومە باو بی یا بە هەڵە تێگەیش بین پێمان وابی ئللا خێر دەبێ بە نهێنی بکرێ کورد دەڵێ دەستی ڕاست بیبەخشی دەستی چەپ پێی نەزانێ بەڕێزینە شەرت نیە ئیلا وابی گرنگ نیەتی ئینسانە کە خۆی بۆ خوای گەورە یەکلا بکاتەوە ئیلا لله خێرەکە بکا بەشی کەس و حسەی کەس تێکەڵ نەکا کەس نەکاتە شەریکی خوای سبحانە وتعالی ئەگەر نا زۆر ئاساییە ئینسان لە مناسباتێکی ئاشکرا یا لەبەر چاوی خەڵکیش بۆ نمونە مزگەوتێک دروست دەکرێت مەشروعێکی ئیسلامیە خێر بە خەڵک بکا و خێر بکا بەڵام لێرەشدا دەبێ ضبطی نیەتی خۆی بکا ڕەبتی نیەتی خۆی بکا بە خوای سبحانە وتعالی خۆ ئەگەر ئینسان بە نهێنی بە پەنهانیش خێر بکا ئەگەر نیەتی بۆ خوای سبحانە وتعالی نەبی ئەوە بە تەئکید لێی وەرناگیرێ إنما يتقبل إنما يتقبل الله من المتقين خوای سبحانە وتعالی کە قبولی دەکا کە وەری دەگری لە چێ وەری دەگری لە خواناسان لە خواپەرستان لە لە خواترسان بۆیە ئەگەر بە ئاشکراش خێر بکرێ زۆر ئاساییە کە نیەتت بۆ خوای گەورە بێ بە نیەتی موبادەرە دەستپێشخەری ئەساسدانان بنچینەدانان چاولێکەری لاساییکردنەوەی چاک با خەڵکیش خێر بکا با خەڵک بزانێ ئەم مەشروعە هەیە ئەم پرۆژەیە هەیە هەموو پرۆژەیەک ئللا ئەگەر بە نهێنی بکرێ لەوانەیە نەتیجەیەکی باش و ئەوتۆی نەبێ تەوەرێکی تر ئادابەکانی خێر و سەدەقەکردن لە ئیسلامدا چین؟ با بزانین ئینسان ئەگەر خێر و سەدەقەی لە پێناو خوای سبحانە وتعالی کرد چ جۆرە ئادابێک هەیە مڕاعاتی بکە چ جۆرە مقەویمات و بنەمایەک هەیە مڕاعاتی بکە چەند شتێک هەن بەڕاستی زۆر زۆر گرنگە کە ئینسان مڕاعاتی بکە و لەبەر چاویان بگری یەک لەوانە نیەت بەڕێزینە هەر کاتێک بە شەو بە ڕۆژ بە ئاشکرا بە نهێنی لێرە و لەوێ لە هەر کوێیەکی دنیا لە هەر کونجێکی دنیا ئێمە خێرێکمان کرد گچکە بوو یا گەورە بوو پێویستە نیەتمان لە بۆ خوای سبحانە وتعالی بی بۆ چونکە خێرکردن زەکاتدان مادام ڕکنێکە لە ڕکنەکانی ئیسلام خێرکردن مادام خێرا مادام لۆ خوایە دەبێت دوور بی لە ڕیا دەبێت دوور بی لە بەرپەچدانەوە و کۆسپ دروستکردن لە بۆ خەڵک دەبێت دوور بی لە بەکارهێنانی خراپە دەبێت دوور بی لە شیرک ئینسان چۆن نوێژ دەکا ئللا دەبی لله بکا خێر و سەدەقە و زەکاتیش بە هەمان شێوە ئللا لله بی ئەگەنا لێی وەرناگیرێ وەک پێغەمبەر صلی الله علیه و خوای لەسەر بێ دەفەرمێ من أعطى لله ومنع لله وأبغض لله فقد استكمل ایمانه کەسێک کەسێک مەنع کا شتێکی پێ ببەخشی ڕێگەی لێ بگری خۆشی بوێ ڕقی لێ ببیتۆ دەبی ئللا لە بۆ خوای سبحانه وتعالی بی ئەو کاتە ئەوە ئیمانی دامەزرا و ئیمانی تەواوە ئەگەر ئینسان لە بۆ ڕیای بی واتە کەسێکی دەکاتە شەریکی خوای گەورە ئەگەر ئینسان لە بۆ غیرەت و جورئەت و سەخاوەت و ئەو جۆرە سیفاتانەی بی ئەوە بە تەئکید کەسێکی دەکاتە شەریکی خوای سبحانە وتعالی خوای گەورەش بێ شەریکە و خێر و عیبادەتی ئاوای قبول نییە ڕکنێکی تر یا ئادابێکی تر بریتە لە باشکردن ئینسان هەر کارێک کە دەیکا بە تایبەتی عیبادەت بە تایبەتی زەکاتدان و خێر و سەدەقەکردن بەڕاستی ئینسان دەبێ بە ئیتقانەوە بیکا، بە چاکەوە بیکا، بە باشەوە بیکا، بە ڕێکی بیکا، نەک بە ناڕێکی و بە خراپی. پێغەمبەر سەلات و سەلامی خوای لەسەر بێ دەفەرمێ خوای گەورە کەسێکی خۆش دەوێ کە کارێک دەکا بەڵام کارەکە بە چاکی دەکا. و هەروەها ئادابێکی تر بریتیە لە بە ئاشکرا و بنهێنی زۆر ئاساییە ئەوەشمان باس کرد خێر ئەگەر ئیلا لله بی بە نیەتێکی پاک و بێگەردەوە بی ئەوە ئەگەر چ بە ئاشکرا بیکەی چ بە نهێنی چ گچکە بی چ گەورە بی لەکن خوای سبحانە وتعالی گەورەیە یعنی عیبادەتەکان مەشروطن مەرهونن بە چ بە نیەتی ئینسان کەم بکەی زۆر بکەی ئەگەر لە بۆ خوای گەورەت بی قبولە لە بۆ خوای گەورەت نەبی قبول نییە بە ملیار دۆلار ببەخشە بە ناوی مافی مرۆڤ و وڵات پارێزی و چاکەکاری و بە ناوی ئەوەی پێت برێن پیاوێکی باشە و سەخیە و شایستەیە لە بۆ ڕیایی بێ ئەوە بۆ چێت کردووە بۆ چت کردووە دەبێ ئەوان ئەجر و پاداشتت بدەنەوە بەڵام ئەگەر یەک ڕوبع دینار ئینسان ئیلا لله بیبەخشی مادام بۆ خوای سبحانه وتعالیە خوای گەورە ئەجر و پاداشتت دەداتەوە نیەت المؤمن خیر من عمله نیەتی ئینسانی ئیماندار لە کار و کردەوەکەشی باشترە ئەگەر ئینسان کارێک بکا بەڵام لۆ خوای نەبی ئەوە باش نییە و ئەوە خراپە ئادابێکی تر بریتە لە بەسەردانەدانەوە پێویست ناکە ئینسان کە خێرێک دەکا مقابل منەت بارکە ئەزیەتی بدا ئێش و ئازاری پێ بگەینی منەتی لەسەر بکە تەوەرێکی تر بەڕێزینە لە ئیسلامدا چێ خێر و سەدەقە دەکا بابزانین ئایا چێ خێر و سەدەقە دەکا بۆی هەیە خێر و سەدەقە بکە ئایا ئللا دەبێت دەوڵەمەند خێر و سەدەقە بکە نەخر شەرت نییە یەکەم کەس کە خێر و سەدەقە دەکا مادام ئێمە بە منتەلەقە و بە مەفهومێکی ئیسلامی و دینی خوایی ئیلاهی ڕەبانی باسی خێر و سەدەقە دەکەین کەسێکی مسلمان ئەو کەسێک کە خێر و سەدەقە دەکا ئەگەر مسلمان نەبی لله نەبی ئەگە ئیماندار نەبی ئللا لله نەبی خێر و سەدەقە ناکا و ئیشی پێ نییە ئەوەی دووەم کەسێکی هەبووە دائیمەن وایە کەسێک ئەگەر هەیبی خێر و سەدەقە دەکا نەیبی ناکا یان وەردەگری ئەو جارە پێغەمبەر سەلات سلامی خوای لەسەر بێ دەفەرمێ يد العليا خير من يد السفلى دەستی بەرز لە دەستی نزم باشترە واتە ئەو کەسەی دەبەخشی لەوە کە وەردەگری باشترە ئەوە مانای چییە؟ مانای ئەوە نییە کەسێک ئەگە فەقیر بوو بۆی نییە وەربگری بەڵێ بۆی هەیە و جائزە و شەرعیە و زۆر ئاساییە هیچ عەیب نییە و شەرم نییە چونکە خوای گەورە دەفەرموێ نحن قسمنا بینهم معیشتهم ورفعنا بعضهم فوق بعض دەفەرمێ ئەم ژیانە ئەم مەعیشەتە ئەم گوزەرانەمان دابەش کردووە تەقسیممان کردووە هەندێکمان دەوڵەمەند کردوون هەندێکمان فەقیر کردوون ئەوەش تاقیکردنەوەی خوای سبحانە وتعالی بزانین هەردووکیان ڕازین بە قەزا و قەدەر و قسمەتی خوای گەورە هەردووکیان سابیرن شاکرن بە قەزا و قەدەری خوای سبحانە وتعالی فاقد شيء لا يعطيه ئەگەر کەسێک شتێکی نەبی نایدا دائیمە ئینسانێک کە هەیتی دەیدا بەڵام کەسێکی تر کە دەبەخشی ئەویش هەر کەسێکە کە یعنی دەستی لێوە ببیتەوە بۆ نمونە شەر نیە ئللا دەوڵەمەند بەڕێزینا لەوانەیە جاری وایە یەک ملیۆن دینار دەوڵەمەند بیبەخشی بەقەد سەد هەزاری فەقیرێک بی فەقیرێک بڕوا سەد هەزار 50 هەزار 10 هەزار لە دەستی دێ دەیخاتە ناو سندوقێک ناو مزگەوتێک ناو پرۆژەیەک بۆ ئینفاق بۆ بەخشین لە پێناو خوای سبحانە وتعالی لەوانەیە ئەوەی فەقیرەکەی لەبەرەوەی ژیانی سەخت گیرە و لەسەری سەختە لەکن خوای زۆر زۆر گەورە بی یا گەورەتریش بی گوتمان لە ئیسلامدا چێ خێر و سەدەقە دەکا ئەو جۆرە کەسانە پێغەمبەر سەلات سلامی خوای لەسەر بێ دەفەرمێ هانمان دەدا دەفەرمێ لا تحقرن من المعروف شيئا ولو أن تلقى بوجه أخيك طليق دەفەرمێ ئاگدار بن لە خێرکردندا لە چاکەکردندا لە خواپەرستیدا گالتە بە هیچ شتێک ناکرێ بە کەم ناکرێ هیچ کەسێک پێی وانەبی ئەگەر ڕوبع دینارێکی دا کەسێک ئەوە نە خۆی پێی کەم بی نە مقابلەکە ئەوانەی دەیبینن پێی کەم بی ئەوەی لە دەستی دێ مادام دەیبەخشی بابی بەخشی زۆر زۆر ئاساییە ئاسایە نابێ گاڵتەی پێ بکرێ تەوەرێکی تر لە ئیسلامدا خێر و سەدەقە بە چێ دەکرێ بابزانین خێر بە چێ دەچی و بە چێ دەکرێ طبعا خێر بە خەڵک ئەوە ئەگەر چی بۆ زەکات هەشت سنف لە قورآانی پیرۆز داهاتون ئێمە چوار جۆرە کەس و سنف لێرە وەردەگرین کە زۆربەی خەڵکی دەگریتۆ یەک خەڵکی هەژار هەژار و نەدار و نەبوو یەکیان خەڵکی قەرزار کابرایەک یعنی قەرزارە پێویستی پێیە ئەوەی تر ڕێبوار جاری وا هەیە ڕێبوارێک بەرەو وڵاتێک بەرەو شوێنێک دەڕوا لەوانەیە پارەی لەبەر ببڕێ و پێویستی پێبی یعنی زۆر ئاسایە و تەبیعیە و مەشروعە خێری پێ بکرێ ئەوەی تر خەڵکی پێویست هەر کەسێک بەڕێزینە جاری وا هەیە مەسئولێکە تێدەشچێ و نانی نامینێ بیخوا جاری وا هەیە ملیاردێرێکە و تێدەشچێ و نانی نامینێ بیخوا جاری وا هەیە ساحێب جاه و پلە و پایە و مەسەلەن خان و بەرە و ئەوانەیە دەبینی تێدەشچێ و هیچی نییە یعنی خۆ تەبیعی ئەوە پێویستی پێیە جاری وا هەیە کەسێک کورد دەڵێ زجی تێر ئاگای لە زجی برسی نییە ناو ماڵی خۆی لە ڕەفاهیەت و خۆشگوزەرانیدا دەژی گومانی واش بە هەموو خەڵک دەبا وا دەزانێ هەموو خەڵک دەوڵەمەندە هەموو خەڵک یعنی نام بێ محتاجە و کەس پێویست پێ نییە لەوانەیە ئەوە پێویستی بە نانی جەژن هەبی بە جل و بەرگ هەبی بە کەلوپەل هەبی بە پانکە هەبی بە موبەریدا هەبی ئەوە زۆر زۆر پێویستە زۆر تەبیعی و زۆر شەرعیە کە بۆی بکردێ و خێری پێ بکرێ وەکو خوای گەورە دەفەرمێ باسی ئەو هەشت سنفەی دەکا کە شەرحی ناکەین بۆی درێژی نەکەین و دەفەرمێ إنما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين وفي سبيل الله وابن السبيل فريضة من الله والله عليم حكيم وە هەروەها پێغەمبەر سەلات سلامی خوای لەسەر بێت دەربارەی ئەوەی خێر بەچێ دەکرێ یا بەچێ دەچی لە حەدیثێک دەفەرمێ إذا أنفق الرجل على أهله نفقة وهو يحتسبها كانت له صدقة دەفەرمێ ئەگەر کەسێک سەرداری ماڵ وەکو پیاو خێری بە خاو خێزانی خۆی کرد بە مناڵەکانی خۆی کرد ئەگەر نیەتی وابوو کە ئەوە خێرە بە نیەتی خێر بوو ئەوە بۆی بە خێر دەنووسێت بەڕێزینا تا ئێستا ئێمە وا تێناگەین ئێمە وا تێدەگەین خێرکردن بە خەڵکی نزیک دروست نییە بۆ نمونە دوو برا هیچ تیجارەتیان بە یەکەوە نییە ماڵیان لە یەک کردووە میراتیشیان دابەش کردووە یەکێکیان دەوڵەمەندە یەکێکیان فەقیرە زۆر تەبیعیە شەرعیە دەوڵەمەندەکە زەکات بداتە برایەکەی فەقیری یا خێری پێ بکاتن بەڵکو پێویستیشە خوای گەورە دەفەرمێ الأقربون أولى بالمعروف ئەوانەی کە لێت نزیکترن لە پێشترن بە خێر پێکردن ئێمە پێمان وانەبێ ئەگەر خێر بە بە خاو خێزانمان کەین واللهی ئەگەر لیلابی نیەتمان لە بۆ خوای گەورە بی ئەو مەساریفەی کە ئینسان لە خاو خێزانی خۆی دەکا بەسەر بەرزی بەخێوی دەکا محتاجی دەستی نامەردی ناکا یعنی ئەوەش هەر خێرە زۆر زۆریش خێرە و زۆر تەبیعیە و پێغەمبەر سەلام سلامی خوای لەسەر بێ دەفەرمێ إن أعظم الصدقة لقمة يضعها الرجل في فم زوجته دەفەرمێ گەورەترین و باشترین پارو تیکە لقم خواردن خۆراک سەدەقە زەکات ئەوەیە کە پیاو دەیداتە خاو خێزانی خۆی جا خاو خێزان چ بە معنای ئافرەت چ بە معنای ماڵ و مناڵەکان جا ڕەگەزی کچ بن یا کوڕ بن بەڕێزان تەوەرێکی تر لە ئیسلامدا ئەو شتانە چین کە خێر و سەدەقیان پێ دەکرێت؟ ئایا ئەو شتانە چین کە مادەی سەدەقە پێکردنن دەکرێنە سەدەقە؟ ئایا خێر و سەدەقە تەنیا بە پارە دەکرێ وەکو ئێمە وا دەزانین ئللا زەکات لە پارەی دەکەوی یا خێر و سەدەقە بە پارە دەکرێ بەڵکو خێر و سەدەقە بە کۆمەڵێک شت دەکرێ وەک ئەو شتانە یەک پارە و پول بەڕێزینە خێر و سەدەقە بە پارە و پول دەکرێ هەر کەسێک پارە و پولی هەبی دەتوانێت خێر و سەدەقەی پێ بکا ئەوەی تر زێڕ و زیو ئەوەی تر کەلوپەل هەر ئەشیایەک هەر کەلوپەلێک لێت زیادە بە کەلک خەڵک دێ پێویستت پێ نییە مەسەلەن دەوڵەمەندی لۆی دەکری یا لە ماڵتا دەتوانی بیدەیە و هەروەها خواردەمەنی ئازوقا ئەرزاق و دانەوێڵە ئەوانە هەمووی مەوادی قوتن خواردنن، خۆراکن، پێژیانن، گوزەرانن، دەکرێ خێر و سەدەقە بەوانەش بکرێ. تەوەرێکی تر حوکمی خێر و سەدەقە کردن لە ئیسلامدا. با بزانین ئێمە کە ئەوەندە بە گرنگ، بە حەماسەتەوە، بە پەرۆشەوە باسی خێر و سەدەقە دەکەین، وێڕای ئەوەی کە کۆمەڵێک ئایەت و حەدیسمان بە بەڵگە هێنانەوە، بەڵام حوکمەکەی چییە؟ حوکمەکەی دوو شتی سەرەکیە یەکیان فەرزە ئەوی تریان سونەتە یعنی ئەوەی زەکاتە کە بە حەق دەتکەویتە سەرێ لێت دەکەوی کە ڕکنێکە لە ڕکنەکانی ئیسلام ئەوە فەرزە و هیچ منەتی تێدا نییە و واجبە لەسەرت مادام موسڵمانی موئمینی ئیمانداری دەبێ بیدەی ئەوەی تر تەتەوع سوننەتە بە غەیری زەکات بۆت هەیە خێر بکەی و بۆت هەیە خێر نەکەی بەڵام جاری وا هەیە حاڵەتەکە کەسەکە شتەکان دەور دەبینی بەڕێزینە بۆ نمونە دەوڵەمەندێک دراوسێکانی هەژار و نەدارن پێغەمبەر سەلات سلامی خوای لەسەر بێ ڕوحمان بە قوربانی بی بێ حیکمەت نییە دەفەرمێ لەیسە منا من جاره جوعان وهو شبعان ئەوە لەسەر ڕێباز و نەهجی ئێمە نییە لەسەر سنەتی ئێمە نییە کە کەسێک خۆی دەوڵەمەندە و دراوسێکەی یا مقابلەکەی هەژارە نەدارە دەستکورتە پێویستە یعنی هەر بەڕێزینە وەکو شەهامەتی ژیان، شەهامەتی ئینسانیەت، زۆر جا ئەمە دەڵێین، ئەوە کەی شەهامەتە، ئەوە کەی جورئەتە، ئەوە کەی شەڕەفە، کەی کەرامەتە، کەی غیرەتە، خەڵک لە تەک تۆ بمری پێویستی پێبی بەڵام منیش دەوڵەمەند بم خێری پێ نەکەم. یعنی بەڕاستی ئەمە جورئەتی دەوێ و دینی دەوێ. و هەروەها بوارێکی تر دەفەرمێ بوارەکانی خێر و سەدەقەکردن لە ئیسلامدا دوو بواری سەرەکیمان هەیە ئینسان یا ئەوەتە لە مەجالی مادی خێر و سەدەقە دەکا یا لە مەجالی معنەوی لە مەجالی مادی پێغەمبەر سەڵات و سەلامی خوای لەسەر بێ دەفەرمێ اتقوا النار ولو بشق تمرة دەفەرمێ لە خوا بترسێن ئاگدار بن لە خوا ترسانیش خێر و سەدەقەش دەگریتەوە ئەگەر بە لەتکە خورمایەکیش بی واتە ئەگەر دەتانەوێ خوا لێتان ڕازی بی بتان باتە باشتێ لە ئاگری دۆزەخ دوورتان کاتەوە ئەگەر کەرکە خورمایەکیش کە هیچ ئەرزشێکی نیە حسابی بۆ ناکەی ئەگەر لە پێناو خوابی بەخشی گاڵتەی پێ مەکە دەتهێتۆ ڕێ بەکەلکت دێ ئەوە بەخشینی مادی بەخشینی معنەوی چیە پێغەمبەر سەلات سلامی خوای لەسەر بێ دەفەرمێ الکلمة طیبة صدقة دەفەرمێ قسەیەکی خۆش لەگەڵ براکەت لەگەڵ خوشکەکەت ئەوە خێر و سەدەقەیە بەڵام ئەوە مادی نییە پارە بدەیت کەلوپەل نییە ئەوە معنەویە پەیوەندی بە دڵ و دەروونی ئینسانەوەی ئینسان دڵخۆش دەکا وتبسم في وجه أخيك صدقة ئەگەر ئینسان بە ڕووی مقابلدا دەم بە خەندەبی ڕووخۆش بی ئەوە خێرێک پێدەگا تەوەرێکی تر باشترین خێر و سەدەقە کردن لە ئیسلامدا چییە؟ پێغەمبەر سەلات سلامی خوای لەسەر بێ باسی زۆر شت دەکا کە ئەوە ئەفدەلە ئەوە خێرە ئەوە زۆر باشە بە سیغەی تەفضیل بەڵام ئەمە دووسێ حەدیسمان بە نمونە هینای تۆ یەکیان دەفەرمێ ئەفضل الصدقة سقي الماء تەماشا بکەن دەفەرمێ باشترین خێر ئاودانە خەڵکە لە حەدیثێک دەفەرمێ من كثر الذنب فليسقي ماء دەفەرمێ کەسێک گوناحی هەیە با ئاو بگێڕی ئایا دەزانن ئەو ئیسلامە چەند ڕەحمەتە چەند ڕەفەتە چەند سەمحەتە یعنی چەند نیعمەتە چەند گەورەیە چەند مافی مرۆڤی مڕعات کردووە حساب لە بۆ ئەوە دەکا قومە ئاوێکیش بدەیە مقابل کە لە مردن ڕزگاری دەکا کە دڵخۆشی دەکا کە گیان و لاشەی دەبژێتەوە ئەوە شەر شتێکی زۆر باشە وە دەفەرمێ خیر الصدقة ما کان عن ظهر غنی دەفەرمێ باشترین سەدەقە ئەوەیە کاتێک کە تۆ هەبووی دەوڵەمەندی لەسەر دەوڵەمەندی و لەسەر هەبووی دەیکەی یا دەفەرمێ أفضل الصدقة جهد المقل دەفەرمێ باشترین خێر و سەدەقە ئەوەیە کە تۆ هەژاری نەداری لەگەڵ ئەوەیدا کە سەروەت و سامانێکی کەمیشت هەیە بەڵام ئەوەندە سابیری ڕاضی شاکری لە پێناوی خوای گەورە دەبەخشی ئەگەر کەمیش بی وە دەفەرمێ، افضل الصدقە ان یتعلم المرء المسلم علما ثم یعلمه اخاه المسلم، دەفەرمێ، باشترین خێر و سەدەقە ئەوەیە کە تۆ فێری عیلم و زانست و زانیاریەک بووی، ڕەزیل نی، ڕژد نی، لەلای خۆت گل نادەی و کەس ئیستفادەی لێ نەکا، بەڵکو فێری برا موسڵمانەکەشی دەکەی. وە دەفەرمێ، فلا یغرس المسلم غرسا فیأکل منه انسان ولا دابة ولا طير إلا كان له صدقة إلى يوم القيامة إلا كان له صدقة دەفەرمێ ئەگەر ئینسان نەمامێک بچێنی بە مەبەستی ئەوەی بەروبوومی لێشین بی ئەگەر ئینسانێک لی بخوا ئەگەر تەیرێک لی بخوا ئەگەر دڕ و جانەوەرێک حیوانێک لی بخوا ئەوە ئللا خێری پێدەگا بەڕێزینە تەوەرێکی تر گرنگی و پلە و پایەی خێر و سەدەقە کردن لە ئیسلامدا چییە و چۆنە؟ خوای گەورە فرمان بە سەدەقە کردن دەکا لە کۆمەڵێک ئایەت بۆ نمونە دەفەرمێ يا أيها الذين آمنوا أنفقوا مما رزقناكم من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلة ولا شفاعة دەفەرمێ ئەی ئیماندارینە لە پێناوی خوای گەورە ببەخشن لەو ماڵە ببەخشن کە خوای گەورە پێی داون. کەی بیبەخشن بەر لە ڕۆژێک کە تووشی دەبن پێتان دەگا کە ڕۆژی قیامەتەیە لەو ڕۆژەدا نە تیجارەت و بازرگانی و مامەڵە و کڕین و فرۆشتنی تێدایە نە برادەراتی و دۆستایەتی و ناعەدالەتی و یعنی مەسەلەن خوارکردنەوە و خوار و خێچی تێدایە واستە واستەکاری تێدایە نە شەفاعەت و تکاکاریشی تێدایە بە ناحەق کە کەسێک بتوانی ئەتوو ڕزگارکە و بتکڕیتەوە وخوای گەورە دەفەرمێ وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول ربي لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين دەفەرمێ ببەخشن لەو ماڵەی کە خوای گەورە پێی داون پێش ئەوەی هەر یەکێک لە ئێوە تووشی مردن بی و مردن یەخەی بگری نەکو دوایە پەشێمانی بیتەوە مەدحی خۆی بکا خۆی پێ هەڵکێشی بڵێ خوایە ئەگەر بێت و ئەمن نەمرێنی یەک سات مۆڵەتم دەی بمگێڕی و دنیای و ژیانم تاخیر بکەی ئەوە بەڕاستی ئەمن لە پێناوی خوای گەورە دەم بەخشی و ئینسانێکی زۆر باش دەبووم خوای گەورە دەفەرمێ کەلا ئینها کەلیمەتون قائلها ئەوە تەنیا قسەیەکە و دەیکا ئەدی ئەوە لە دنیاە نەبوو یعنی ئەو هەموو ئاەت و حەدیسانەی گوێ لێ دەبوو خێریشی نەدەکرد و نەیدەبەخشی هەر ئینسانێک ماوەی دیاریکراوی خۆی هەیە فإذا جاء أجله لا يستأخرون ساعة ولا يستقدمون کاتێک ماوەی دیاریکراوی تەواو بوو ئەجەلی هات مردن گەیشتە سەری إذا حضر عليه الموت مردن گەیشتە سەری ئەو بە تەئکید خوای گەورە یەک دەقە یەک چرکە پێش پاشی ناکا و مۆڵەتی نادا تەوەرێکی تر ماڵ بە خێر و سەدەقە کردن کەم ناکات بەڕێزیدا بە چ بەڵگەیەک خوای گەورە دەفەرمێ يمحق الله الربا ويربي الصدقات دەفەرمێ ڕیباکردن ڕیباکردن سوو زێدە وەرگرتن لە مقابلدا هەمومان زۆر جار گوێمان لێ دەبی لە باب و باپیرانمانەوە لەو هەموو مامۆستا بەڕێزانەی ئاینیەوە کە شتێکی زۆر خراپە دەفەرمێ ئاگدار بن مامەڵەکردن و بازرگانیکردنی ڕیبا لەنێوت دەبا، ماڵت کەم دەکا، سەروەت و سامانت کەم دەبا، بەڵام بە پێچەوانەوە خێر و سەدەقە کردنی شەرعی و لۆ خوای ئەوە زیاد دەکا و بەرەکەتی تێدەکەوی و پێغەمبەریش صلی الله علیه وسلم دەفەرمێ ما نس ما نقصت صدقة من مال یعنی بەخشین لە ماڵی کەم ناکا و هەروە دەفەرمێ الصدقة تطفئ الخطيئة كما يطفئ الماء النار دەفەرمێ ئاگادار بن خێر و چاکەکردن لە پێناوی خوای سبحانە وتعالی گوناه و تاوانەکانت لادەبا و ڕەش دەکاتەوە چۆن ئاو ئاگری دەکوژینی تۆ بە هەمان شێوەش خێر و سەدەقا گوناه و تاوانەکان لادەبا تەوەرێکی تر نابێ بەخشین بە چاو خەڵکدا بدرێتەوە لە یەکێک لە ئادابەکان باسم کرد بەڵام هەڵوەستەم لەسەر نەکرد ئەوە نقطەیەکی زۆر زۆر باشە بەڕێزینە بەڕاستی عادەتێک هەیە لە ناو میللەتی ئێمە ئەویش ئەوێ زۆر جار کەسێک زەکات کە ڕوکنەکە دەیداتە یەکەچی بەمنەت لە مقابلدا لەکن خەڵکی وەدەرێ ئیشی پێ دەکا دەڵێ ئەوە مەسەلەن زەکاتم دایتێ حساب لە بۆ من ناکا قیمەتم نازانی بە چاوی دەداتەوە تەبعەن بەوە ئەزیەتی دەخوا خوای گەورەش دەفەرمێ يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى دەفەرمێ ئاگەدار بن خێر و سەدەقە و چاکەکردنی خۆتان بە منەت لەسەرکردن بە ئەزیەتدان بەتاڵ مەکەنەوە پوچی مەکەنەوە ئەزیەتدانەکە تەنیا باسکردن ئەگەر باسی بکەی ئەوە ئەزیەتی پێ دەخوا. تەوەرێکی تر بە حەقەت هەر یەکە لەو تەوەرانە کۆمەڵێک ئاەت و حادیسمان بۆ ئامادە کردبوون بەڵام لە بەرەوەی بوارمان بەدەستەوە نییە ینی هەموو ئاەت و حەدیسەکان ناخەینە ڕوو بۆ ئەوی بەرەو کۆتایی بچین کە دوا تەوەرە مەسلەی بەخشین لە پێناوی غەیری خوای سبحانە وتعالی ئایا شتی وا هەیە خەڵک لە پێناو غەیری خوا ماڵی خۆی ببەخشی بەڵێ بەڕێزینا خەڵکانێک هەیە ئللا لە پێناوی خوای گەورە سەرۆت سامانی خۆی دەبەخشی بە پێچەوانە و شەوە خەڵکەک هەیە لە پێناوی غەیری خوا دەبەخشی بۆ دروستکردنی کۆسپ و تەگەرە لە ڕێگای دینی خوا دەبەخشێ یا بۆ مەدح و سەنا و سەخاوەت بۆ ئەوەی پێی بڵێن ئەوە سەخیە ئەوە دەوڵەمەندە ئەوە کەسایەتیە ئەوە مافی مرۆڤ دەپارێزی لەگەڵ مافی مرۆڤدایە هەر یەکە لەوانە بۆ دنیاە دەبێ خێر و پاداشتی خۆی لە دنیا وەربگریتەوە بۆچی بەخشیوە و بۆچی بەخشیوە لەوی وەرگریتەوە. بەڵام ئەگەر لە بۆ خوای گەورەیە ئەوە لە خوای گەورە وەردەگریتەوە. خوای گەورەش دەفەرمێ إن الذين كفروا ينفقون أموالهم ليسد ليسدوا عن سبيل الله فسينفقونها. دەفەرمێ هەر کەسێک سەروەت و سامانێک لە پێناوی خوای گەورە ببەخشی بۆ ئەوەی کۆسپ و تەگەرە لە ڕێگای دینی خوا دروستکا لە پاشان دەیبەخشی ثم تكون عليهم حسرة، ئەو سەروەت و سامانە بۆی دەبێتە هەژاری، نەداری، جێی داخ، جێی کەسەر. ثم ثم یغلبون، دەفەرمێ پاشان ئەو ئینسانە زەرەر دەکا و ژێر دەکەوی و تێدەشتێ. والذین كفروا إلى جهنم يحشرون، دەفەرمێ ئاگدار بن ئینسانی بێباوەڕ و کافر بەرەو دۆزەخ دەڕۆن. ئەوە بۆ وایە؟ لەبەرەوەی ئەو کەسانەی کە بەخشین بۆ غەیری خوا دەبەخشن و ئەو کەسانەی کە دەبنە کۆسپوتەگەرە لە ڕێگای خوا لە پێناوی کۆسپوتەگەرە دروستکردن لە ڕێی خوای گەورەدا دەبەخشن، ئەوانە ئینسانی بێباوەڕ و بێدینن، خوای گەورە بەرەو دۆزەخیان دەبا. ئایا ئینسانی وا هەیە؟ بەڵێ، ئەرێ وەڵا ئی وا هەیە شەو ڕۆژ بۆ خوا ئیش دەکا و ئی وایە شەو ڕۆژ بۆ شەیتان و بۆ دنیا. ئی وا هەیە شەو ڕۆژ بۆ سەرخستنی دینی خوای گەورە ئیش دەکا، ئی واشەیە شەو ڕۆژ بۆ دروستکردنی کۆسپ و تەگەرە و عەواقیب و عەراقیل و مەسەلەن معەقیبات دروست دەکا لە پێناوی ئەوەی کە ئیسلام بەرەو نزولی و بەرەو نزمی بڕوا. و هەروەها خوای گەورە دەفەرمێ والذین ينفقون أموالهم رئاء الناس، دەفەرمێ ئەو کەسانەی کە سەروەت و سامانی خۆیان دەبەخشن بەڵام بۆ ڕووپامایی دەیبەخشن، بۆ ڕیایی دەیبەخشن، بۆ ئەوی بڵێن ئینسانی سەخین دەوڵەمەندن باشن، ولا يؤمنون بالله، و بڕوایان بە ڕۆژ و بڕوایان بە خوا نییە، ولا باليوم الآخر، و بڕواشیان بە ڕۆژی دوایی نییە، ومن يكن الشيطان له قرينا، ئەو ئینسانانە شەیتان دۆستیانە، شەیتان هاوڕێیانە، بۆیە لە پێناوی خوای گەورە نابەخشن. فساء قرينا، بە تەئکید شەیتانیش خراپترین دۆستە، خراپترین دوژمنیشە. و هەروەها خوای گەورە دەفەرمێ ولا ينفقون إلا وهم كارهون، خەڵکانێکیش هەن یعنی نابەخشن، ئەگەر بشبەخشن ئللا بە تۆبزی دەیبەخشن، بە جەبری دەیبەخشن، بە نابەدڵی دەیبەخشن، بە نامرتەحی دەیبەخشن. و هەروەها خوای گەورە دەفەرمێ والذین يكنزون الذهب والفضة، دەفەرمێ ئەو کەسانەی کە خەزێنەیان سەروەت و سامانێکی زۆریان لە لای خۆ کردیتە گەنجینە، داڵدەیان داوە، حەشاریان داوە، ولا ينفقونها في سبيل الله، لە پێناوی خوای گەورەش نایبەخشن، فبشرهم بعذاب أليم، خوای گەورە دەفەرمێ ئاگدار بن، مژدەیان پێ بدەن کە ئەو کەسانە سزایەکی زۆر سەخت و دژواریان لەسەر هەیە. بۆ؟ چونکە خوای گەورە ئەو ماڵەی بەو ئینسانە داوە، ئەو جا ئەو ئینسانە ماڵ لە پێناوی خوای گەورە نابەخشی، ڕەزی لە ڕژدە، لە مقابلیشدا زۆر جار دەچی ماڵ دەبەخشی بۆ ئەوەی کۆسپ و تەگەرە لە ڕێگای دینی خوای گەورەدا دروستکا، کەواتە سەرئەنجامی ئەوە تەنیا دۆزەخە، تەنیا سزایە، تەنیا خەشمی خوای سبحانە وتعالی. جا بەڕێزان ئازیزان، ئەوەی کە باسم کرد چەند تەوەرێک بوون سەبارەت بە خێرکردن و بەخشین و سەدەقەکردن لە ڕوانگەی ئیسلامەوە. هیوادارین بە پشتیوانی خوای گەورە وەمان لێبێ ئەوانەی کە دەوڵەمەندن، ئەوانەی کە خوا پێداون، ئەوانەی کە دەستڕۆن، یعنی ببێتە مای ئەوەی کە بەڕاستی بەو ئاەت و ئەحادیسانە هان بدرێن و خۆمان تەیار بکەین وەلیان بەهرەمەند بین، هانمان بدەن بۆ ئەوەی خێر و سەدەقە بە خەڵکی هەژار و نەدار بکەین، چونکە ژیان کاتیە. ئەگەر خێر بکەین خێر نەکەین، فەقیر بین هەژار بین، دەوڵەمەند بین دەسەڵاتدار بین، گەدا بین پاشا بین، هەمووی کاتیە و دێ و دەڕوا و فانیە و بە کۆتایی دێ. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.